هاوار ئەوە چیە لەبەرت کردیە؟ کورە وەچی لۆیە خەت چاناکەیە کورە عەینەن بە کلکە تەیارەی دەچی کورە بڕک پۆشتە بە پۆشتە ئاخر ڕاستە مە مڕور نینە بەس نابی سایەق لە دوور ڕابێ تەمەشامان بکا وا بکا هەست بکا مە مڕورین ها ئەوە جڵکە لەبەرت کرد نەم گوڕ دێنت بتراشە. کورە موز نەمابوو موز موز نازانم مشک دەخوا چیە خوا موز لە ماری مە خۆی ڕاناگری. کورە تو ئیشەکەی مەکە فشە شەعبان کورە دوایە دەگیرێن بە قورعان کورە وە خەتەرە یەک لەحزە غەڵەت بکەی بگیرێن سەرمان دەستە قوڕێ. سەد عەینەن ئەزانی بە چ دەچی؟ عەینەن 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 بە کەشافەی قەدیم دەچی. ئەوجا برێ بەس تازە لە ڕێ نیە پیرێژنێک توشم بوو گۆتی ئەرێ ڕۆرە بووی ئەوە تەرایع گۆتم ناوەڵا نەبوومە تەرایع بوویمە مرور. کورە وەختی ئەو قسانەیە کورە کورە بڕەک کورە کورە بڕەک توند بە توند. ها باشە. کورە بڕەک ئەوە بە ماڵ خەراب خەڵک لێت بترسێ. ها باشە. دبڕۆ سەیارە دبڕۆ سەیارە دەی وەکی گۆتم دبڕۆ دەی. بچم. دبڕۆ. بێزەحمەت ماندی نەبی کاکە. خۆش بی سوپاست دەکەم. سەیارەکەت مۆدیل چەندەوە؟ مۆدیل نۆهاتە. نۆهاتە؟ بەڵێ. لۆ؟ نازانم لۆ. باشە ئەتوو حەریقت پێیە توو؟ حەریقم پێیە بەرێ. فسفۆڕ؟ فسفۆریشم پێیە. ئەدی جەگ؟ جەگیشم پێیە. باشە جەگەکەت هندرە وەکی دەمبەری یان ئەوی دیە دایسە؟ ئەجە تو چ علاقەت پێ دار جەگ هەر جەگە. کورە تو مناقەشەی لەگە کێ دەکەی؟ دیارە من ناناسی، شەعبانە بشوارڕ. دەبینە ئیجازە و سەنەویەکەت بینە دەی. ئوو کورە لۆ هەندیەک نیە؟ ئەتو لە ڕسمی لۆ هەندە ناشرینی کاکە. با بچم بە زابتی برێم بزانم ئەو ڕێی چیە. ئەوە ئیجازەکە دی زەمانی منداریە سەنەویەکەش ی وەختی ئیختیاریە. قەیری ناکە خۆ بەسەر نەچووە. وەلەو هێشتا بە خۆت ئیختیار نەبووی ڕاوەستە دەی بکوژێنەوە. سەیری نازانم نە ئیجازەکەیتی نە سەنەویەکەیتی یەکە چانی لا تەزویرە مشکم تێ هەیە. کورە 100 جار پێم نەگۆتێ تو تەحیە بەو دەستەی مەکە کورە بەو دەستەی بکە کورە دوایە خەلک دەزانی کەس بە دەستی چەپەی تەحیە کردیە. خۆ مەمروری بەراستی نینە دا ئەوەش قەپات کە دەلێی دەخیلە دوایە تو چ حەقت هەیە تەزویرە تەزویر نی بڕێکە و پارەی لێ وەرگە تەواو بڕە پێم نەگۆتی ڕدێنم تراشە ها موز نیە موز. عەینەن بە شوڕتەی ئەفغانیەکان دەچی دەبڕۆ دەی زوو بە بڕۆ بەڕێکە دەی بڕۆ دەی جغارەکم دێ مادەم کورە دەبڕۆ لە پێش عالەمێ کەشفمان مەکە دەبڕۆ دەی بڕە توند بە توند ئەوە ها. ئەستە وەرە خوارێ کورە ئەستە وەرە خوارێ دەی. ئەستە وەرە خوارێ. بێمە خوارێ لۆ. چم کردیە؟ کورە من سەعاتەکە لەبەر زابتی دەپاڕێمەوە زابت دەرێ لا تەزویرە ئەمن دەرێم تەزویر نیە دەرێ تەزویرە لە دوای پێشم گۆتێ گۆتم کورە فەقیرێ هەشت نۆ ژنی هەیە 40 مندارت هەیە ئەرێ چەند بوو 45 ئا ئێ کاکە دەرێ ئیلا دەبێ عزیشی کەین ئەوچە دەبێ عزت کەین ئەمە. کاکە لۆ عەجزم دەکەن. کورە برامە تو ئیجازە و سەنەویەت تەزویرە. کورە بابە یارمەتیمان دە بکە لەڕای خۆیان. کورە سەعاتەکە وا مناقەشەی لەگە زابتی دەکەم دەرێ و تەزویرە دەبی بتبەینە عجز. وارە دەی زۆر قسەی مەکە دەی. کە پێی ناوێ یارمەتیم دە. ئەخە کورە دەزانی چیە؟ ئەوەش تەزویر نییە؟ کورە پارەکەشیم زۆرە بزانە وازانێ من خەشیمم ئەوە هێزترەوە سەرکی وراخی نییە ئەوە مزەوەرە بگرە ئەتو ئێستا ئەوە بە دوو مادەی تریش تاتە سەرێ مادەیەکیان 731 ەوە بزانم بە 731 ئەوی پارە تەزویر کردنەیە مادەی دووەمیش کە ئەتوو 702 ئا سەنەوی ئیجازە تەزویر کردیە بگرە ئێستا ئەوە تو بەو دوو مادەی دەبی بگیردرێی. کە پێی ناوێ یارمەتیمان بدە پێی ناوێ وازمان لێ بینە. کورە توش کوێ؟ مشکیلەمان مەکە توش عەجزمان مەکە. ئەوە چیە ئەوە بزنە مارە دانەوە وراغیش نییە سەد خۆزگەت بەوی دی کاکە بینە گە هەندە چی ترت پێ بینە دەی قەیرا ئەوە چیە؟ بەخوای مۆزەفم لەوەندەی زیاترم پێ نییە ئەوەش تازە وەرم گرتیە ئەوە دەوازمان چیە لێ تو بینە. مەتبەعەت هەیە لە مارێ بەس پارەی تەزویر دەکەی دەبڕۆ دەی بەڕێت دەکەی. باش کاکە زۆر مەمنون. دەی. سپاس. دەبڕۆ دەی چت دەوێ ئەو جارەش بە مادەی کەفیلی بێ کەفارەت ئازادمان کردی. باشە باش بەس ڕەقەم مەنوسە تخوا. کورە نانا تازە تەواو مادەم پارەی تەزویرت دامە تەواو بەس ها حارەبانەیەت دیتیەوە ئەوە مێشی دەفرۆشیتن درێ جێیەک مێشی لۆ بنێرە بەس پاقلەی تێدا نەبی ها ئەوێ ڕۆژێ جێیەک مێشی ناردبوو پڕی پاقلە بوو. باشە وا دەچم. دەی دەبڕۆ دەی سەلامیش لە جەماعەتی بکە دەبڕۆ دەی. باشە ها باشت لێ وەرگرت. دەبگرە دەبگرە. چیەوە؟ لۆ خۆت لەبەر سەبەی ڕاستای لە سبەینێوە پارەش وەردەگری کەیفت پێ دێ خەرج کەن سبەینێ. بینە و پارەی کەیفت پێ دێ خەرج پێ دێ دەزانی چیە؟ قورعان بە حەقت بە ساحێبت ئەوها ئیشەکەی بکەیە فشە یەکسەر فەسڵت دەکەم ئەوە دامنا بەو سەرە مانگەی خەتەکت بدەمێ بەس شەرت بێ ئەو تەرفیعەت پێ نەکەم عەلاوەشت نادەمێ تێدەگەی؟ لۆ؟ کورە تو ئیشەکەت کردە فشە کورە تو خۆت دیتیە عەینەن بە شوڕتەی ئەفغانیەکان دەچی ردێنت ئەوەندە ئەتێ مخەربەت شەڕ و بڕ ئەوە تو شەڕەفت ئەتو مڕور دیتیە وەهابی دە بڕۆ دەی خۆ ئەمە مروری بەڕاستی نینە ئەمە هاتینە پارەیە لا حول دە بگرە هەو 500 دینارشت لە کن بی دەبینی سایق و مایق دێ وردەیان پێنێ لۆیان ورد کە و شتەشی لێ وەرگرە زوو سارا زوو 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 بڕۆ لێ ڕاوت دە بڕۆ دی زوو. دەزانی ئەوە خسوسی بوو نەفەرادیشی دەکرد وەکی من ڕاست بە گەچی لێدا و هەرات بەو لایدا چاوی بەمە کەت گۆتی مەفرەزە ڕاوەستایە. یە کورە زۆر بێ عەقڵە مە چ عەقڵمان هەیە یاڕەبی بە پاسکیلی خسوسی ئیش دەکا. بەس دوو نەفەریشی لە پێشەوە دابوو. عەلا کولم بڕۆ ها ڕێی لەو ماتۆڕەی بگرە هەچەم بە سەریعی دی بە گێژیش دێ دەبڕۆ دەی با دوو نەفەرش بێ ئەوە لۆ بە پێیان بێ دەدا لۆ بە سارێ بێ دەبڕۆ زوو بتبینم خۆ توت توت. هۆپا تۆ خەمروری پانکەیەوە. ئەوە کە دوو پانی کەیەوە کاکە سەر. لانی جایز بجێ لەگە ناکەونە. ئەگە ئازابی دوستەکی دی داهاتێ پێ. ئیجازەکەم دە ئیجازە. ئێ کورە ئەم ماتۆڕەکەم ئیجازەیە بووە. فەرموو. ئەوە چیە کورە ئەوە چیە لەبەر کردە ئیجازەت نییە و دەرپێ قوتە عەلاگە و ئەوە چیە تەڕاک سوور و بێجامە. ئەو تۆ بێجامە چی چ عیلاقەی بە ماتۆڕ هەیە؟ سەیدی ئەوە بێجامەشی لەبەر کردیە دەبینی بێجامەی لاستیق. چ؟ بێجامە؟ لا حول ولا قوة إلا بالله وەرە وزە خۆت دوو ئەو عالەمەی ماندیکە. کو بێجامەی لەبەر کردیە بێجامە مەمنوعە یەکسەر دوو حەجز یەکسەر. ئەتۆ ئێستا دەعمە چی بکەی ئەوە خوا دەزانی بێجامەت دەکەوتە چێن دەرێ لاست قەس کوێ ناتگری. زۆر مشکلە خۆمە خۆ مشکلە تو نیە. کو ئەگەر قایش بی دەتگریتن ئەوە دەعمە چ پێ ڕاست ملت دەشچێ ئێرەت دەشچێ. ئێستا کورت و موختصەری چت دەوێ؟ شتەک مام دێ وەبی لە خۆت ملی خۆت بشچێنی و بڕۆی لە کۆرە مەژبووری. ئێ کورە بە قورعان بە قستم کڕیە بە قەردم کڕیە هێشتا 70 دۆلار قستەکەی مایە بیدەمێ هێ سەلامەت بی. عەجزی کەم ها. لۆ حەجز بێ قەید و شەرت بێ مناقەشە. دەرێ عەجزی کە. ئەمن لە بەتوم ها ئەتو کەیف خۆتە. ئەی قەت نەمزانێ شورتە لە شورتە منە لە کۆرانان بیتم. ڕەبی خێر لێ نەبینی ڕەبی بە دەرمان دێ ئیشاڵڵا. دەبڕۆ دەی. دەناکە باندرش ناکە. ماوەش باندرە؟ پاترێکە مردیە. ئاگات نەبی ها ماتۆڕ گران بووە. بەس ئاگات لێ بی باشە جارێ تۆ ڕێمە وا لۆ وەرەت کرد؟ ئەینا ئەوە بێجامەکەی دۆخین بوو لاستیق نەبوو. دۆخین بوو؟ ئەی تەواو دۆخین و قایش شڕوتی ئەمانە. ساک ئەوجە وەرە ئەمە کو تێ بگەینینەوەی کاکە ئەمە مڕوو نینە لۆ پارەی لێ ڕاوسەرە پارەکمان بدێ بڕۆ ئامانەتی خوای. لە سەرجی چی ئەمنە نەدیتیە؟ باشە من ئیجازەی لە کامەتا وەگرم لە سەیەکەیان لە تو ئەگرم کورە. وەڵا ئینجازەم پێ نیە ئەم بەخۆم بە زیبام سەیارەم نیایتە دەرێ. چما ئەتو دەتاژۆش یان سەیەکە دەیاژۆش؟ نا نا کورە ئەمە دەم هاژوش. ها ئەتو دەبێ عەجز بکرێی دەزانی لۆ چونکە بەبێ ئیجازە سەیارەی داژۆی. قوربانتان عەجزم مەکەن ئەخر وەڵی بەخۆشم بەرزی هاتیمە دەرێ. مادەم یان سەیەکە یان سەیارەکەی بەجی بێلی. کورە ئاخە سەگەکەم گەلە خۆش دەیەمە. ئەو لاو ئیملا نیە قسەی زیادە مەکە دەی سەیەکەی دەبەم و تەواو. ئەوجە برێ سەیەکەی با بێتە خوارێ بە گەرم کەویتن هەتا سبەینێ بە خۆت دێیەوە ئەگەر نا عەجزتان دەکەم دەی. بەس با بابم نەزانی ئەم سەیارەم بەرزی نایتە دەرێ وەرە قەیناکە بووگی ببە بووگی ئەوە چارمان ئەو هالەیە دەبیە تو لەگەری بچی هەتا دێمەوە بڕۆ بووگی. سەیەکە عەجزە تا سبەینێ وەکی هاتی دەیبەیەوە لەگەڵ خۆت. بڕۆ بووگی. عمرت نەمینی وەڵا پەتور داتە خوارێ ئەوە چی وشتڕ وڵاتی ئەو سەگە چی نایتن ئەوە سەگە. ئێ دەزانم سەگە خۆ دەزان قابیلە مەیمونە. وەڵا باتی ئیجازەکەی لێم وەگرت گۆتم عەجزی دەکەی. کورە سەگمان لۆ چیە ئەمە پارەت لێ وەرگرتبا. کورە مەرێ سەمان لۆ چیە ئەو سەیە پەسەپۆرتی هەیە ئەمە نیتمان ئەدی. باشە ئەمە کو تەفاهم لەگەڵ سەگە بکە نەفەرمی. ئێ برێ حەو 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 حەوان حەوین حەواو حەو. زانە تو زمانی سەی دەزانی دەبڕۆ دەی. ئا ئەوی ڕۆژە کەرە گیشی نەدەکرد بە هەندری هەندریان. کورە دەبڕۆ ئیشەکەی مەکە فشە بۆ لە کوژم دەبڕۆ. حەو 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 حەو. هەتا دەچینەوە مارێ لۆ خۆت ئەلێر دانیشە باش حەیاتم هاو هاو یعنی عاقل بە هاو بابی باب. کاکە ئیجازەکەمان بێ. وەرە وە چ زوو حکومەت پێ زانی وەرە شعبان قەومە. ئیجازەت پێ نییە؟ وەرە وەختی ئیجازەی نییە وەرە خوارێ فسفۆرمان بدەی دەی فسفۆر پێیە دە وەرە خوارێمان دەی دەی فسفۆرمان بدەی دەی زوو بە زوو زوو. باژوو زوو بۆ باژوو دڵ. کورە چ بۆ چ؟ کورە دە باژۆ ئەوەندە لوو بێ عەقڵی ئەتوو. کورە گوێت لە ویقە ویقەی نەژنەی نییە دە باژۆ. کورە ها. What the fuck? ئۆف وەڵڵاهی ئیسراحەتمان کرد قورتار بووین ئەوجا لە جێیەکی ڕابگرە و سەیارەی فڕێی دەین و ڕاست غار دەین بڕۆین. کورە لۆ ڕابگرم ئەوە ئیسراحەتم کرد بوومە ساحێب سەیارە ژەدی چەند خۆشە. کورە تۆ زۆر بێ عەقڵی ها کورە ساحێب سەیارەی چ هەوکە لە جێیەکی ڕادەگرین و تەواو خۆمان قورتار دەکەین. ڕاگرم؟ ئەری کورە تە ڕاگرە بابە ڕاگرە بۆگی چ دەلێی بۆگیش لەگەڵ منە دەرەوەیە ڕاگرە دەی زوو بە. چەند خۆشە تەبرید هۆڕنی پاسکیلی. کورە تو لەوەندە بێ عەقڵی تەبریدی چ کورە دەگیرێن لە ناوی. سەیارەمان دزیە یەعنی دزی و حیلە کردن لە خەلکی دوو مادەمان دێت سەری. چ دەرێ ڕاگرم یان بڕۆم؟ ڕاگرە لە جێکی ڕاگرە با خۆمان قورتار کەین بابە با لە ناوی نەگیرێن. هەر هاژۆشتیتم با لێرەیە ڕابگرم وەنیە؟ کورە کورە لێرە ڕاگرە جێکی ڕاگرە کورە بابم کە دنیا و بنیا بوویتە نەژدە تو بەڕاستە هەکە خەبەرمان لێدرایە خەڵاس تەواو ڕاگرە لێ زوو بە. نەگەڕای سێکۆرانی پێ بگەڕێم. کورە کورە لۆ چ بە چ دەگەڕێی سارت لۆ چیە لۆ چ شێتم مەکە بەسە شەعبان با کەشف نەبین. وتم لێگەڕێ ئێوارێ دەچمە بازاڕی پیرێژنە پیاسەکی پێ دەکەم. کورە شەعبان وەرە خوارێ با نەگیرێین یەڵە بووگی یەڵە بووگی ئەفەنگی. یەڵا خێرەکە لەوەیدایە. کورە دە وەرە خوارێ شتەکە لێرە سارێ. ئەمنیش بێم. کورە دە وەرە خوارێ تا کەس نەهاتێ دە بڕۆ دەی زوو بە زوو یەڵە دەی. لێ نەگەڕای لۆ خۆم دوو سێ کۆرانی بۆ سارێ بکەم. کورە دە بڕۆ دەی زوو بە تا نەدیتراینەوە دە بڕۆ دەی. کورە زوو بە زوو مال خراپە ئەوە چ کردە تۆ زوو بە. سەران سوری ماڵە دان. کورە دە بڕۆ بە پێشم کورە پێش مال خراپ دەگیرێین دوایێ. بشترێ نەمزانم یەکەم کەس اعتراض دەکەی دە بڕۆ دەی. وەڵایی یەکەم بدڕێ سارەکی دی ناخۆم. دەی زوو بە بە پێشم بۆ پێش مەترەک لە سەیارە دوور کەوینەوە لیق کە دەی. ڕاوەستە ڕا. چ بووە؟ ئەوە تازە بە فکرم هاتەوە. چ بووە؟ ڕادیۆم نەکوژاندەوە دەترسێ پاتریەکەی بکەم. کورە دەی وەختی ڕادیۆ نییە ماخر بووگی کورە بووگی شورتە هات وەرە زوو بە. حەق دەرێ وەرە. بووگی. وەرە ئێرە وەرە ئێرە. ئەها. سابت لە ژوورێ. سابت؟ کورە کەی نییە سابتە؟ وەرە بۆ ژێرە بەس بۆ چی تێ مان بینی ها؟ بەشی دەبێ بخۆ. تانی ببینە. ئاه تانی ببینە بڕۆ. فەرموو. ئەی ماشەڵڵاتان لێبێ چەند جوانن. لێمان لێوە نییە؟ ئەمە چیە لەبەرتانە؟ بووینە مڕوور. مروور ئای موبارەکە. باجی داچی ڕەحمەی کوری باشی. یاخوا بەخێر بێن سەر چاو. ئەو ڕادیانە دین چەند خراپ بوون. ئەوە چ بوو؟ ئەوە تێکدان تەعین بووین. دیتت کوو لەگەڵ مراجعەکەی بە شەراتم؟ چی لەبەر کردبوو؟ داسیقی بێ جامەی. یاخوا بەخێر بێن. خۆش بی. خەندت ساغ بی. کوری باشی داچی ڕەحمەی. ئاو بخۆ. دەست خۆش دەست خۆش. وەڵای من چەند ماندی بووم بۆچی ئەوەی دەبینم ماندیم دەحەسێتەوە. قسەیتی ئەدی کو کە من دەبینێ. ئێ خوشکە باجی داچی ڕەحمەی کوری باشی. الحمدللە. هەسە کەسە هەسن خۆتان بگۆڕن تانێ گیران تا خەبەریان لێ نەدا قوڕتان بکرێ بەسەر هەسن هەسن. هەستە با بچین پارەکەش دەدای باشە. هەستە. کیژەکەی ماست و لۆش 14 ساڵی ئەوی دادی لۆشە زەنگ گچکەیە. ئەی بخۆ ئاو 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 دەزانم هەندێک ماسی ترش خواردیە بابە لەو هەندی ماسی ترشی نایتەوە ماڵێ ئێستاش تێلیتە. من ناخۆم دەری بخۆ کچی ئاخر بەگوێت و ئاو ناستە خوارێ لە قورگم. ئەو ئاوەی باشە لە خۆم و نازم لۆ بەتامە تام شەربەتی لێ دێ. بەڕاست؟ ئەرێ وەڵڵا. دەزانی چیە حەیاتە ئەمن گوێم لێ بوو دەلێم بابت لە وەختی خۆی مقاویلی ئەوەی بووە ماستی بووە لە بۆ خەڵکی دەنارد بە مەنزەری دانووی دەیان کردە دان ئەوە دەیان کردە ئەوە دەی دای دۆ دۆی دان دۆک دۆی دان دۆک دۆی دان دۆک چیە؟ دۆی دان دۆک بابت دەزانی بابت بەڕەحمەتی. خۆ هیچ نەبێ بابی من گەلەک لە تۆ باشتر بوو. وەڵای دەزانی چیە ئەتوو نەبی ئەمن ئەو کاسبیەی ناکەم. ڕاست دەکەی. لەبەر خاتری توو ئەو کاسبیەی دەکەم ئەگەر ئەم دادەنیشم چم هەیە. قسەتە. وەیە. کورە توخوا تۆ بەشەری؟ لۆ. ئەتۆ پیاوی؟ کچێ لۆ پیاو نیمە لۆ لۆ جانە بۆنی چەند خۆشە. داینە دا تێک مەدە سەمانی بە خەریکی ماڵ کۆکردنەوە ئەتۆ ئەمەنەت بچێتەوە سەر بابت زۆر باشە. لۆ نەچینەوە سەر بابە. ئەزانی بابت چ پیاوێک بوو؟ تخوا. بڕوا بکە شای پیاوان بوو. مشکلە نیە المهم ئەمن ئەوە با شانە بم با گەدە بم مهم ئەتو ڕازی بم. بانقێکی بڕی ئێ. بە یەک چەقەڵە. وەڵڵاهی. هەرچی مۆزەف و بێنەوبەردە بوو هەمووی خەوی لێ کەوت. وێ. وای دەکرد هەمووی هەڵدەستایەوە. ئێ. تۆ 50 دینارت دەست کەوتووە خەریکە دەماخۆی. کورە کەی تۆ غیرەتت هەیە مردوو لێ. کچە دەزانی چیە؟ ها. وەللە بە خاتری تو ملی سایەقان دەبڕم هەتا بە قۆڵیان ڕادەگا حەیاتم. ئەجە توخوا تۆ عەیب ناکەی ملی سایەقان دەبڕی؟ ها؟ بە جلی ملوریشەوە دەچی کەتنانەکەی؟ حەیاتم بانقی ببڕم گوناحە پارەی عالەموڵا تێدایە. ئەدی ئەوە گوناح نیە تۆ پارە لە خەڵک ئەسەنی؟ نا ئەوە موخالفە حەقی موخالفی لێ وەردەگرم. ئێ کورە هەردی خۆ تۆ ملور نیت تا مخالفی وەرگری لە قانونێک ئیش ناکەی تۆ کابرایەکی مەدەنی لەو جادەیە بۆ خۆ ڕۆژانە ئیشێکە بۆ دەیکەی نا گوناح کەی. ئەتۆ حەیاتم هەناوم کچێ گڵۆبی ماڵم بیلبیلەی چاوم دەزانی چیە مەسەلەی بانق بڕین حەرامە بابم فەقیرەی بانقی بڕی قازانجی کرد 25 ساڵ تێیان هەڵدەگرێ. چ عەیبی لێ بوو کورە من لەبەر خاتری بابت شوم کرد بە تۆ. دەست هەتا وش با لەبەر خاتری بابت. ئەدی. بیرەکەس ئەمن لە ماڵ کێ دەهینا. ماشاءاللە چەند جوانێ تۆ. معەدەل بابت قەلعەی لە دیواری دابوو پیرە کچەکمەیە بۆ مێرد کردن. چ عەیبی لێ ناوی بابم نەینی کورە دەست نوێژ بگرن تا ناوی بابم بەرە. حەمە ماست فرۆش معەدەل قەلبی بە ماست بۆنتە چای لێ دەهات. ئوش. سام کۆرە بێ هەی. ئەرێ ئەوە خلاس نەبوو مەسەلەی ساواری. کورە بابە خواردن مێشکم چوو بە خۆشم نازانم کو خۆم شوشت. شەو ئاوە خواردن بوو. لە باش سابونی لیفکەم لە سەرم دەدا. بەڕاست. پا بتۆ پا بتۆ کاک شەعبان توخوا بابی ئەوە چەند پیاو و ئازا بوو. زۆر زۆر. وە نەبوو؟ زۆر ئازا بوو. بابی تۆشی فێر نەکردبوو؟ بۆ شەرتەی بابی منیشی فێر کرد. جا بابی ئەوە چی کردووە؟ جارەکی بابی منی فێر کرد گۆتی بڕۆ قیتارەکەیە ئیختتافی دەکەی. ڕەحمەت لە گۆڕی. قیتاری ئیختتاف کرد و هەر لە بەغدایە گۆتی باش جۆرە بۆ دێگەرەی لە بۆ دێگەرەی چوو. قسەی ڕاست دەکا. چەند ساڵ حوکمی خوارد؟ وابزانم ئەویش وەکی بابی تو 25 ساڵ. لەمە پاش مارم ئەوا دەکا ساواری لێ دەنێ ئەمش پێ دەرێم کیژەکەی ماست فرۆش 80 ساڵەیە. وای وای لە ماڵی ئێوە گۆشتم نەخواردیە. هەتا ساوار هەبی گۆشت لۆ چیە هەتا ساوار هەبی گۆشت لۆ چیە. ئەتۆ وس بە ئەتۆ پێم بڵێ قسەکە گەلەک جوانە ئەوە چیە لە کوێتان بوو؟ ئەوە نابینی ئەوها گەمەی دەکا. ئەوە لە کوێتان بوو تێم گەیەنە. ئەوە لە سایقمان وەرگرت لە سایقمان وەرگرت ئا. بوقی گۆتی ناویشی بوقیە. ئا بوقیە ئا بەس نەرممان کرد کتمان بوگی. باشە ئەگەر قسە و شتی پێ بڵێی وەری دەگرێ؟ حەیفت نەکرد دەزانی چەند عاقڵە منیش لەبەر هێندەی دامەوە. وەڵاهی بوگی جوانە. وەرە سەر مێزی ئەم کە دێتە سەر مێزی دادەنیشی. بوگی وەرە لێرە وەرە لێرە ئای عافیە دانیشە بوگی. زانم چەند دانیشە. عاقڵە. ئەبینی؟ بەڕاستی ئەو سەگە زۆر عاقڵە. ئەرێ. ئەوە لە کوێتا بوو؟ کاکە ئەوە دەزانی مەسەلەی ئەوەی چیە؟ ئا. ئەوە سەیارەی دائەشۆشت بەس لەبەر ئەوەی ئیجازەی نەبوو چاوی بەمە کەت دیتی مرور ڕاوەستایە یەکسەر دایە دەست نەفەرەکەی دی گۆتیە تو باژوڕەوە بە مرورانە شەڕمە پێ بفرۆشە. ئەدی. ئەو سەگە پارەیەکی باشی پێ پەیا کە. کو؟ وەکوو بڵێین. ئێ. 30 وەرەقەی دەست دەکەوێت بە یەک چەقەلە. ئەوە دەبی خەونی نەبینی؟ نا خەون نابینم. وەکوو بابت، بابت کە ئاوای دەکرد. باڵکی گسکەدا. باسی باب مەکە حەیا و ناموسی منی بردی هەر دەگەڵ چێ دەرێ دەرێم بابی وەی باقی باقی دەدزی حەیا و ناموسی منی بردی بە دزی شەمعان. فەقیری بە هەمووی دەماقی دزی هەر ئەوەندە. ئێستا عەلا کولی بۆ ماڵە. ئەو خوڵتەی من بۆتان دادەنێم من هەرچیەکم وت ئێوە بڵێن ئێ. کو دەبی کاکە ژن هەرچ بڵێ ئەمە بڵێ ئێ. مەسڵەحەتە مەسڵەحەت ئەمە بازارێ ئەوەی برێی ئێ وەچ فێر نەبووین بە خۆمان دەیکەین. عەلا کولی بڵێ بزانین چ دەرێ. مەسەلا من دەڵێم مەلی ئێ. بە. بە عایە. خەڵکێ بزانە کورە وەڵڵاهی شەعبان زۆر کورە ئەمن دەزانم وەزانم سەر. مەسەلا کەلیمەکان وەرەگێڕینەوە. ئێ لۆ یانی قازانج چیە لەوەی ناوی خۆمان دەگۆڕین لە نفوس چیە مەسەلە؟ ئا چونکە من هەرچیەکم پێ وتن ئێوە دەڵێن ئێ. ئا ئێوەیە. تۆ وەکو کابرایەکی موتەرجەم قسەی من دەکەیت. ئێ. تێگەیشتی؟ ئا. بەڵام لەو قانجازەی کە دەستمان دەکەوێ ئێ. نیوە بە نیوە. لۆ بابە. من نیوەی ئێوەش نیوە. لۆ چت کردیە؟ ئاخر ئەو خوتەی من دایدەنێم ئێوە ناتوانن بیکەن. ستۆپ شەش ماسە لێت دا کیژێ ماس فرۆشی. کورە توڕەوە بزانین ئەوە چ دەکا بەتەمای چیە قەینا یەکەم خوڵتە باوەها بی وەکی فێر بووین دوایە بەخۆمان ئیهمالی دەکەین. کیژی ماس فرۆشێ وا دەکا دەبی بابێ قەیماغی فرۆش وا چی دەکرد. یا عەلا کولی دەی ئێ هەمکە وەها بکەین هەمکە ئەم ناوی من دەبتە مەلی. مەلی. ئێ. شەعبان دەبێتە مەعبا. ها مەعبا بە شاعر. شاعر. ها ئەی ئەی. ئێستا تێگەیشتی؟ ئا ئا تێگەیشتم. تێیگەیەنە کاک شەعبان تۆ زۆر زیرەکی وەک ئەوە نی بەخوای. ئەوەش دەبتە موجیلە بە گایە یەعنی گورجیلە. ئێ دە باشە ئێ دای ئێستا بچین دەست پێ کەین؟ ئا. دیارە دەی. دە با بڕۆین. هەستە بنوو کورێ هەستە بنوو. مەلەک بەسایە ملک بەعایە. وەڵاهی نا بەخوای ئەومان نییە بەس یەک دەقە خوشی من ئەوە وابزانم خورمایە لە جنوب کاکە خورمایە لە جنوبەوە. کورە برا مۆستەر هێتوو ئەوە مەخسەدی دەرێ سەلام عەلەیکوم. وەڵا سەلام بەسایێ مەلێک بەعایێ دەکا سەلام عەلەیکوم. ئا ئێ ئێ سەلام سەرچاوم یان ئەوسانم متەرجمی. ئەوە مەسئولی مونەزەمە چیە لە کۆریتان هاتیە کۆریتان. ووی. گەلە مونەزەمەکی گەورەیە. ووی. ئەدی 500 بەس 1000 دۆلار تەخسیسی کردە لە بۆ ئیشی خەیری و شتانە لە بۆ فەقیر و فوقەرا. ئێ. ئەدی ئەزۆ زۆر زۆر مهمە بە خۆی لە جێ خۆی. ماقلاوە بە پایێ. ئا سەرچاوم ئەهلا سەهلا فەرموو. بڵێ بە بایە. بەرچاو بەسایێ. کاکە زەحمەت نەبی کێ ساحێبی ئەو دوکانەیە؟ کاکە ئەمن ساحێبی ئێرەمە گیانەکەم. جەنابت؟ بەلێ. کاکە ئەگەر بە ئەزیەتت نەزانی بێیە دەرێ بێیە ئێرە دوسێ کەلیمە ئیشمان پێت هەیە. ئارێ وەڵا. وەی بەسەر ئەو دوو چاوەی. هەوا وەتایە. ها ئەوە سوڕام و هاتمە کنە بۆ. بەخێر بێ سەر چاوم. بەخێر بێ سەر ئەو دوو چاوەم. بەخۆم و حەلەویاتەکەم لە خزمەتی گۆدایە. بەرچاو بە چاوێ. مەلەویات بەخایێ بە خزمەت دایێ. قوربان بە خزمەت دایێ. بە هاواری تێ بگەی. مپاس بە ئەوە دەبێ زۆر زۆر مەمنونم یعنی. میر عیلاج بوگی بوگی. قڕە قڕ شادا توتاشکا. کاکە عیدی میلادی بوگیە و گوتی لێ ناوی بوگیە زۆر جوانە. ئەوجا دەرێ توتاشکا نا؟ توتاش توتاش. قڕە قڕە قڕ شادا. کاکە قڕە قڕ شادا توتاشکا کێکەکی مەزبوط و باشی دەوێ. لە بۆ ئەو گوجرەیەی ناویشی لەسەری بنووسی بنووسی بووگی ئەوە تەمامە چی گوتم مەسئولی منەزەمە چی گەلە گەورەیە لە کۆریتان هاتیە کۆریتان لە کۆریتان هاتیە معنای پارەکی باشی هەیە. واللهی دەبی یەک کێکتان لۆ بکەم لە کۆریتانیاش نییە هەموو جارێ بێن بێنەوە لە چیان حەلەویاتی ئەو کێکە کرایە. مەرچاو بە چایێ. دەڵێ مەرچاو بە چایێ. ئەوە بە کەی بخۆتان تەمشاکەن ئەوە هەموو کێکە. چیانتان دەوێ دەست دەنێن حەتتا لە کۆریتانیا نیە بژێرنەوە بێنەوە چیان حەلەویاتە ئەو کێکەی کردیە. مەرە بە وایێ. مەرە بە وایێ. مەرە بە وایێ ئە وەرە دوو. یاڵا فەرموو فەرموو. فەرموو فەرموو ئەوە کێکە ناو جامخانەی تەمەشا کەن چیانتان بەدڵە بەسەر ئەو دوو چاوەی فەرموو. مەجز بەعێ. چیەوە لۆ چ عەقل لێ کرد؟ عەجزە. درستم بوو. ناوەڵڵا. ئەدی. لەوانە؟ نا لەبەر کێکەکەی. ئەدی. نا نا کێکەکان زۆر مەزبووتە. ئێ. لەبەر ئەو گورجیلەیەی. لەبەر ئەوەی عاجزوە؟ ئەدی. کورە بابە دەنایە خوای بێ لەوەرە تەمەش. کورە بابە ئەوە مەلێ بەڕاستە تۆ. لۆ؟ کورە ئەوە دەزانی چ تۆ گورجیلەکە؟ یەکەم گورجیلەیە کاکە. لۆ چیە؟ لە ئەوەی لە کۆریتان یەکەم یەکەم دەرچوو یەکەم شەهادە یەکەمیان دایە. ئێ بە چ مناسەبە چوو؟ ئەوە خەبیری ڤایرۆسی ناو کۆمپیوتەریە بەس ئەوە تەمشای کۆمپیوتەر دەکا بۆن دەکا هەموو ڤایرۆسەکەی دەردەینی ئەتو لە چێن مەری لەبەرەوەی عادزە ئەرێ نا ئەوجەوە دەزانی لەوە دوو عید میلادی سبەی نادروست بەی ژنی نییە فەقیرەی ژنی نییە ئەدی یعنی ئەوە ژنی دەوێ ئەدی کورە بابە دی کو بابی وەی چادە ژنی نایە نا بابا 28 29 بەس گوزیلەیە بۆ ئەوە پاشە بەرەیە والله ئەدی کو والله لەبەی مەلە من وا زیارە واکەتیە عەلاکلی ئەوە کێکەکمان لۆ بکە چار قات بی چکە چار ساڵە عومری ئێ تەرتیبات گوڵ بەخۆت دەزانی یانی کورسی لێ دەکەی. وەی بەسەر ئەو دوو چاوەی یەک کێک تاوێ دەخەم نیە لە چێن درێیە ئەوە ئینگۆ ئەم مۆکرانە چێن درێیە کۆریتان کۆریتان لە کۆریتانیش نیە هەرچی سە هەیە داوەت کرایە نەزانم ئەوە لە چێ کرایە زۆر زۆر باشە ئەوێ ڕۆژێ هاتم جەماعەتی ئەولایە جەماعەت ئا منەزەمەشکە هەیە لە کۆپەکران هاتی ئافەرین لە کۆپەکران هاتم نیە بەخوای دەیان گوت ئەوە چێ کردی سەیەکان تەعجبیان مامە کاکە بەلێ ئەوجا ئەوە ئەو کێکە چەندی تەکلیف دەکا؟ ئەو کێکە وەڵاهی گچکە و گەورەی هەیە ئەگۆ چار تابق دەوێ چار قات دەوێ تەقریبان 75 هەزار دانتەوە. کاکە بەو پارەی نا بە دۆلار بەم لێم بەو پارەی نازانم. بە دۆلار 75 یانی دەکا چەند 50 دۆلار. دۆلار بەدایە؟ دۆلار بەدایە. مامۆستا باقی شتەمەوە. باقی چ عەیبە هەڵگرە. نا وەڵڵا. عولمای شەرمەزار مەکەوە. قوربانت دەبم یانی ئەوە تەواو هەموو. مەرمەزار بە شایە. قوربانت. کاکە ئەوە تەواو. بەس یەک ئیشکەمان پێت کەتیە. بەلێ بەسەر چاو. قەت گوجیلەکی مێ لە بۆ ئەوەی پیا ناکەی. گوجیلەکی مێ لەوەی پیا کەم؟ ئێ چۆن من چۆن چیان مێیە چیان ئەوەیە. کورە بابە ئیعتیادیە هەر گوجیلە کردی زنجیریان لە مل کردی بۆ ئەو مێیە. یان دوو قردێ لەی لۆ دەکرد. ئا ئێمە چ قسەکانی خۆمان ئەرێ ئێوانی مەکتەب ئێ. هەر بە چەندی چی بوو یانی هەتا چل وەرەقەی بڕۆ بووی. چل وەرەقە؟ لۆ. کورە بۆ چل وەرەقەی بەسەر دەهەن؟ کورە بابە لە لە کۆری تانێ بە دوو سێ دەفتەرێ تو بەڕاستە. دوو سێ دەفتەر؟ ئێ بەس ئەو دوو چاوەی. بەس ئەمن بەڕاست ئەگەر بیتمەوە کوو ئیتساڵ پێ بکەم یانی کوو بتبینمەوە کارتم بدێ. ئەوە موبایلی خۆمە ئەوەش ئی مونەزەمەیە ئەوەش. ئەوە چیە؟ ئەوەش ئی ئەوەیە ئی ئەنتەرنێتیە یەکسەر www کۆریتان dot com تەواو. حە تەلەفۆنەکەم لۆ بکە بەخۆم دەگەمە سەری. چاو. چاوەکەم بەقوربان. بەس شتەکان ئەوە تەواو دەدەمێ دەدەمێ. چاوەکەمی. هەتا 40 وەرەقە ئەگەر هەر ئەوە بۆ ئەو دوو وەرەقەیە بدێ تەلەفۆن بۆ بکە بەخۆم دەگەمە سەری. یانی فەوری دەگەی ئێرە؟ فەوری دەگەمە ئێرە. ئا بەس دوایە شتش. گوێ بدە. ئەتۆ ئەومان لۆ تەرتیب کە شتەکت دەدەمێ دوایە ئەتوو شتەکی بدەوە من نیوە بە نیوە بە شریکی. ئەی قەینا لە چێ بتبینمەوە؟ ئەوە تە عینوانم لە کرد نییە. خەترم چێ چێ کە بینمەوێ پارەکەی. مەک بەسایێ. مو بەبایێ. مەک بەسایێ مو بەبایێ. چاوم لەو هەفتەی ئینشەڵڵا. مەک بەسایێ. چاوم. موجیلە بەگایێ. موجیلە بەگایێ. چاوان. باش بەسایە. ئەوە لێرە زۆر زۆر مەمنونی. ناوەڵڵا با بنێرێرە وایە ئەوە چی وایە خوا بنێری. برەوە بەلای لەم حەلاگەیە جارێ بە فەردەمایە بنێری. قوربانتم کەچی سەرچاوم یانۆسانم. یاخوا وەرە کاس بە سەلامەتی دێتەوە. عەلەکە کابرا جێی سیقەیە. تەبعەن جێی سیقەیە بەتەمای چی؟ دەڵێم نەوەکم پارەکە ببە. نا بابە نا لێخی چ زۆر زۆر جێی سیقەیە کوڕە چیوانە یەک فەردە دۆلاری بدێ دێتەوە پێش دەرکەی ئەو شتانەی نییە بەس ئەمن لەوەی دەترسێم ئەوە دیمە بڕێک دەبەنگە دەترسێم تێکەوی. ئۆ سەر وەڵڵاهی ئەو سگەی دەیانویست ئەوەتێ. با بچم زوو بکەمێ. چۆنی گیانەکە؟ ئەحواڵت؟ وەزعت کووە؟ کاماچەکم لێ ئەولایە؟ باشی برام؟ وەزعت کووە؟ غەریب نی لەبەر چاو. ناوەڵڵا ناوەڵڵا من ساحب حەلەویاتم غەریب نیمە. هاتی بەبزانم ئەو سەگەی نافرۆشی؟ دەست بینە خوارێ دەست بینە خوارێ. قسەی جوان بکە. لۆ؟ ئەتوو مندارت هەیە؟ کورە ئەرێ وەڵا چار مندارم هەیە. باشە ئەتوو لە چار سەیەکەی خۆت کورە لە چار منداڵەکەی خۆت یەکەکیان دەفرۆشی؟ نا وەڵا نافرۆشم. ئەدی ئەمن کۆی بفرۆشم؟ لۆ خۆ منداری تو نییە بابا. کورە دە بڕۆ ماری مێ ئاوەدان کردیتەوە ئەگەر سەیە نەبی مارێ بەتارە. نا بابا. وەرە ها. بڕۆ عارەبانە ڕاست شۆ. ڕاستە ڕا عاجزمە وەرە ساحب حەلەویاتمە من. وەرە با بچینە ژۆرە جارێ یەک دوو پاقلاوەی بخۆ یەڵە دەی دە وەرە. چاوم وەرە دەی بڕۆ دەی وەرە وەرە. باش نەزانێ من قەت پاقلاوەم نەخواردیە بەس تەم تەم ڕۆژێ کیلۆیەک پاقلاوەی دەخۆم. خۆ لە بان دێمێ دە وەرە بە قورعان دەی وەرە بڕۆ دەی. هەستە تەم تەم هەستە با بزانین چیان هەیە. ئەرێ بەس خەریک ئەوە ئەو سەیەم هەیە شیلە چ حەدی هەیە بێتە پێش دەرکەی. چاو چاومە دیارە سەر بڕۆ جێ من. باشە جێ من چاوەکە بڕۆ خێرە سەر چاوم یا ئەهلە وسهلا وەرە کورە شەوی ئاخ فەرموو باقلاوە دەستەرە نابی بە خوای ئێ کورە بابە نابی ئەخە مێوانی منێ تو کو دەبی سەلامەت بی. کورە بابە تو ئێستا ئەو پاککردنەوەت لە چیەوە؟ کورە برام دەبخۆ چاوەکەم خۆ مالی یەتیمی نیە دەبخۆ دایە سەلامەت بی دەی دەی دەبخۆ کورە برام بکە لە ڕای ئەو خودایە بەس ئەو سەگەمان پێ بفرۆشە هەرچەند گەرەی پارە دەدەمێ. ئەتوو بەس دەو بکەوە پارە مشکلە نیە. کورە تەماشا کە تەماشا جوانە بزانێ چەند جوانە جوانە ئەوە مێیە وە نیە مێیە. وە کوو زانی مێیە؟ کورە کوو نازانم ئەوەندی وەسم لۆ کردیمەوە کوڕم زۆری مەرەق لێدایە قوربانی ئەو چاوەت دەبم بەس ئەومان بدێ ها. دەستت پاکە کورە ئەو سەیەت گرت؟ کورە ها ئارێ وەڵڵا هەر پاکە تا خوا درێ بەس. کاکە من نافرۆشم نا ئەتوو گەلە عەنتکەی ها زۆر ئیلحاحم لێ دەکەی. وەڵڵاهی ئیلحاحت لێ دەکەم لە بە خاتری ئەو کوڕەم هەرچەندی برێ پارە مشکلە نیە. بەس دەو بکەوە پارە ئامادەیە. کورە بابە ئەم دەرسێم دوایە بفرۆشمە تو خەرکی کۆریتانی چونکە من ئەوم لە کۆریتانی هینایە لێم عاجز دەبن ئەوجە دەرێ نەتفرۆشتە مەفرۆشتە یەکەکی کورە برا من لۆ عاجزم خۆ من ئاگادار نیە کە لای تەمن چاوەکەم ئەدی. کاکە زانی چی هیچ عاجز بونی پێ نایە بەڕاستی نافرۆشم نا پێویست ناکا هەندەش بەسەر شان و باری دار برێ. ئەمن حەز دەکەم بفرۆشی لەبەر خاتری ئەو منداڵەم چونکە ئەو منداڵەم زۆر خۆش دەوێ ئەوەندەی حاجز دەکەم بە قوربانی ئەو چاوەت دەبم. ئەوە گرانە برام ها ئاگات لێ کورە مشکلە نییە هاتوو بەس دەوکەوە چەندە؟ 40 وەرەقە مشکلە نییە دێ قەینا توی خۆمانی. ئێخە قەیناکە 40 وەرەقەش لە خۆت دەزانی خاترمان بگرە چاوەکە بی لەبەر خاتری ئەو منداڵەی بووە 40 وەرەقە بەس خاترمان بگرە ئەم سەعدە مسەعدە زۆر مەرەقی لەوەی دایە. کوڕەکەت؟ ئەرێ وەڵڵاهی لەبەر خاتری وی زۆرم خۆش دەوێ ها. مشکلە نییە 20 دۆلاریشم لێ بخەرە. ئەوە لە چ وەرەقەی 20 دۆلار سەلامەت بی دەبی 20 دۆلار هەر خاترمان بگرە. کاکە ئێستا دەزانی چیە نە قسەی من نە قسەی تو بە 38 و نیوەکەی کەوتەوە. زۆرە بەخوای. زۆرە؟ ئەرێ وەڵڵاهی زۆرە. زۆرە. یاڵا بە 30 وەرەقەی و خلاص نایفرۆشم. هەر نایفرۆشم. نا نا نایفرۆشم. ڕاستە ڕاستە ڕاستە. کاکە نایفرۆشم. ئێ بارشە دا پێک دێ دێ ها 20 وەرەقەم دایە قسەی مەکە تەواو. 20 وەرەقە؟ ئەرێ بەخوای. کورە دە بڕۆ. بە خودای دەتەوێ زای چیە؟ تۆ جونم پێ دەدەی نا ها؟ وەڵڵا لەبەر خاتری ئەو کوڕەم بە قوربان دەبم. ئا ئەوە 20 وەرەقە دەدەمێ دەمجێ مەکەوە تەواو. بگرە. ئەخە من شەرت و شروطم هەیە ها؟ ئێ برێ ئەوە 20 وەرەقە بژمێرە ئەوە 20 وەرەقە ئەدی بژمێرە دەی. بەس کاکە دەزانی چیە من هەندێک شەرت و شروطم هەیە ها؟ برێ گیانەکەم شەرت و شروطەکەی برێ. گوتت لە بۆ سەیەکەتە؟ ئەرێ وەڵڵاهی لە بە خاتری ئەو کوڕە. برێ ئەوە لە بۆ کوڕەکەتە؟ ئەرێ وەڵڵا. دەزانی چیە؟ دەبی زۆر زۆر ئاگاتان لێ بی. لە چاوی خۆمان حەبسی دەکەن زیاتر. لە دوایە فێرە ها خواردنی بەرماوە شتی وا ناخوا. نا نا دەبی ئەو خاک قسەیە. محەلەب بیدەنێ. ئێ. هەموو سەرەمانگانیش دێمە ئێرە دەبی سەرەکی لێ بدەم یعنی ئەگەر نەیبینم من نەفسیەن مرتاح نابم. مرتاح نابی؟ نەخێر. ئەوجا سەر ئەو دوو چاوم حەز دەکەی هەفتەی جارە گۆرە سەر لێدا. باش. تێدەگەی؟ تەواو یعنی تەواو. ئێ. فەرموو، سەر پیرۆزە. چاوم. خۆش بی چاوەکەم. پێم گوتی دەبی ئاگات لێبی زۆر زۆر. والله أنا ئاگام لێ دەبێت چای خۆم فەرموو سەر چاوم. سارە سەر چاوان. ئەگە مەجالە چی بدەم من فەرموو فەرموو سەر چاوم. وەلەو وەلەو بەخێر حەزیش سەر چاوم. ناکەم بفرۆشم. لەبەر خاتری منداڵەکەمە. یاڵا دەی مادەم چاو. بە خاتری سەیەکەتە. عادی سەر یانەوە سارە. سەر هۆرد و چاوم هاتی. ڕیشم نایە دەستی بێ. بەڕایستە؟ کوڕە دەزانی چیە برام پارەکە دەدەمەوە تۆ بە نابی. قورعان بە قورعان بێخەم بە وەڵڵاهی هەموو هەفتەی جارە خۆرە سەری لێدا. سەر چاوان. برا خۆدەی محەلەباتی بدەیە برا. کورە برام هەموو شتێکی دەدەمێ. لەبەر خاتری ئەو منداڵە هەموو شتێکی دەکەم. سەر چاو. ویا بە تەشیریشی لێ بکڕە. سەر چاوان. سەر چاو. وەرە ئێستا ئێستا ئێ، ئێ. ئەگەر ناکاتەوە ئا، سەر چاو. لەوێ تەشیری لێ بکڕە. سەر چاو. سەر چاوان. کورە بەس ئاگاتان لێ بی برام ها. وەڵڵاهی دەرم سەری خۆمی دادەنێ. تەم تەمە من ڕۆیشتم ها دوای گلەییان نەکەی. سەر چاو. حەیاتم سەر چاوان. سەر چاو. ئەو نیعمەتەی. ئەمن ئێستا چم بەوان دەرێم بە چ وەرەقەم کڕیە یعنی ئەگەر بە چ وەرەقەی بکڕم چ وەرەقە خۆی شتەشی دەدەم هێ معنای چ وەرەقەی شتەکەم لاتە 20 وەرەقە بۆ چ وەرەقە قوربان دەبمەوەی چ وەرەقەیەوە هەتوی چ وەرەقەی گرە بەس چونکە وەڵڵاهی وای نەهاتیە ئەوە بەڕاست کارتی دامێ کار زانم کارتی دامێ تەلەفۆنێکی لێ بکەم. کابرایە ئەو ژمارەیە داوا کردووە لە دەرەوەی بازنەیە تکایە هیچ تر پەیوەندی مەکە و بێ دەماخ توت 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 توت. کاچیۆ چ؟ کورە من هاتمە عیادەی دکتۆری. ئەو لەو قەرەباڵغەیە. کورە وەرە ئەوە وەرە شەبان. کورە وەرە کاک شەعبان. یاخوا بەخێر بێیتەوە دەوەرە ئەلێرە دانیشە. کورە بەخێر بێیەوەی چ؟ لۆ. ئەو منداڵەی سەیەکەمان لێ وەرنەگرتبوو لە کۆڵانێ؟ ئێ. ناسیەوە ڕاست مرد. نا نا وەرە دانیشە دانیشە. دیەوە. وەرە دانیشە وەرە بەم بڵێ شێر یان گورگ. بەرز. بەڕاست. باشە بەرخیش باشە. چت کرد شەوان؟ چت کرد چت نەکرد. ئەدی پێم باوەڕ ناکەنم بۆ؟ نا. ها ئا بەڕاست. کاکە وا مژدە بە دوم کەتم. جێتان لەوەی قەویقی نەبوو تازە دنیا هەستا لە دوم. نا. وەرێ. کورە ماڵەدا نژدە لەو کۆران لەو کۆران چوومە قەراتێ بە کۆرانە باریکەکان نژدە بێژ داهاتبوو تا ئەوە خۆی هەرکردبوو بە کۆران داهات. شەبعان کە دەست بە کراوات مەکە شەبعان. دەربێ دەبی. کا دەی پارەی دەربینە زوو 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 زوو. ئاخر دەزانی چیە کابرا نەیدەویست برام پاقلاوە فرۆشەکە گۆتی نامەوێ برام لۆچمە. کورە هەتی تازە بە تەلەفۆن قسەمان لەگە کرد دەبینە. هاتە دێمە دەی زوو بە. قسەتان لەگە کرد؟ دەی. بینە. دەربینە. بینە خطەکە سەر ناگرێ چەندت بینە. لێ وەرگرت دەربینە دەی زوو. آه. وەڵا 20 وەرەقە زیاتری نەدا. لۆ 20 وەرەقە بابە نەمان گوسی؟ نەمان گو لە 30 دێیتە خوارەوە. ئەمن داوای 40 وەرەقەم کرد. ئێ؟ ئەو گۆتی وەڵای ناکا، گۆتی کاکە ناکا، ئێستا سە هەرزان بووە. ئێ؟ ئێ 20 وەرەقەی دا بە ئاخیری. کورە بابە نەمان گو لێیە خوارە لە 30 وەرەقەی؟ عەلا کولی. ئیشەکە هات هات، ئیشی دووەم جا دایمەن ئیشی یەکەم هەرەها سەقەت دەبی. بگرە. چەندەوە؟ بگرە. سێکافە چار وەرەقە؟ یەکەم جار قسم بدەی. یەکسە چار بە چار هەشت. بەس. ئێ تو دۆ تو دوازدە ماوە. کای نەموت نیوە بە نیوە. ئێ کاوە نیوە بە نیوە، چارێک بە چارێک بە نیوە. کەیفی خۆتە یەکەم جار ئیتیفاقمان کرد. ئاخر مەسرەفی لەسەرە، دوو وەرەقەکەی دەکاتە مەسرەف، دەش دەمینێتەوە تەواو. دەزانی چییە؟ بێتامت کردە تو. ئەوە ئەوەل و ئەخیری شەتت کەیشت لەگە ناکەینەمە. کورەتی مە تۆ بە جلی ملیۆن 50,000 پیا کرد. ئەمن بە یەک لەحزە بیزارەکم بەر. چایبی نییە نە مرد ئەوە بە ئەتۆ تەماح مەبە. ژن ئازایە وەکو پیاو نییە. ئەو کە ئەو لای لای مەکە لەگە من. ئەوە حیلەت لەمە کرد دوو وەرەقە زیاتر برد. شەرمی لە شەرتی خوای ئەوە ئاخری ئیش بوو لەگە تومان کرد. هاتیمە دێ و گۆشت و چێشتە دەیخۆی وەرەقەی ناوێ. بەس دیسان ساوار نەبیت خوا. وەڵا ئەویش ساوارەکەی ئەوی ڕۆژێ دەتگۆت سەگرە خواردم. نا تێکەڵە بوو. زانی چییە؟ هاوکە وە بێتامی کرد شەپان. ئەم وێ تو لە خۆمان بە جودا ئیشەکەین. تازە فێرە ئیشەکە بووین. بەس پێماتەوە. تازە لە ڕێوەکی داهاتمەوە. گوزیلەک لە بن دیواری دیتم وا لێ پادایتەوە داڵغێنێ دا. ڕاست. یەکسەر فکرم کردەوە. گوتم نییە مەجاری وەگرم ئەو پارەی تەسمیر کەم و بچیم بیگریم. جێگەی پێ زانیوە؟ کورە ئادی عەیبت نەکرد؟ ئەو دونگە بە هەموو کەس ناخورێ. کێ دونگ؟ ئەوەی چەورە دەستت کەوتووە. باسە با بچین با ئەو دونگەی بینی. ئەمە سەر ماوسەکەی بینی نەسە. خۆتەکی حازر کە. ئەتو متەئەکیدی ئەو گوجیلەیە لەوێ بوو؟ کورە ئا بۆ شەرتەی گوجیلەکە ڕەنگاو ڕەنگیش بوو عەینەن تێستی تەلەفزیۆنی بوو. باشە ئەدی کو لەوێ نەمایە؟ کورە من سوانم ئەو سەگ کوژەکە کاکە بازاڕی سایانی کوشتیە. بە قورعان ئەو کوەت ئیتفاقش لەگە بکەین کاکە سەگی مەکوژە بدەوەمە بەس کاکە دیارە کوشتنەکە قازانجی زیاتر. ئەوجا من اختراعەکی دیم. سلام علیکم. علیکم السلام بەخێر بێن. مام حاجی کوی؟ خۆش بی چاوە. بەڵێ باشی وەزعت چۆنە؟ فەرموو فەرموو مامۆستا فەرموو. باش خاریش کۆکە. فەرموو. فەرموو دانیشن. فەرموو مامۆستا بەخێر بێن. بەخێر بێ. خۆش بی. مام حاجی کوی؟ وەڵا من گەلەک باشم ئەنگۆ کونە باشن. باش دەبین ئینشاءاللە. بەخێر بێن یاخوا. خۆش بی یاخوا. فەرموون. ساحێب فەرموو بی خاڵە ئەمە لە شەریکەی کەشمەران هاتینە. چێ؟ شەریکەی کەشمەران. شەریکەی قەشمەران؟ کەشمەران کەشمەران نا قەشمەران. کەشمەران چییە؟ کەشمەران شەریکەکی ئەجنەبیە لە کاش هاتێ نالێ کاش پارەی بدە. یعنی ئەنگۆ هیچێکتان هەیە لە کنە من دەتانەوێت پارەی کاش. ئەوە تەواوە ئێستا ئاخرم گرتی. ئەوەش مستەر ئەنتگرێت نوێنەری شەریکەکەیە. وەرکەم مستەر بەخێرکەم. Fine thank you and you. ئەوە مستەری جەنە زۆر مەمنونم. ئەوە تەبعەن بەخۆی خەبیرە لە ئەزیزەی کارەبایی و سیری تر زۆر شتانە نوێنەری شەریکەکی زۆر زۆر زەخمە. وەیە. تەبعەن ئێرەمان ئیختیار کردیە لە بۆی هەندێک فەرع و شتوا بکەینەوە. بەلێ. ئەزیزەی خەڵکی چا دەکەنەوە مەجانەن یعنی بەلاش. ئەوها. لە بۆ یەک مانگی. بەلێ. مستەریش حەزی کرد چاوی بە تو بکەوی. بەلێ. حەز دەکا ئەتوو ئیشکەی لەگەرما. یعنی ئەمن چا بکەمەوە لە بۆ یەک مانگی و عالەمێ؟ نا نا ئەتوو دێ ئەو لایە دادەنیشی. ئەو شەریکەیە ئەلێرە فەرعی خۆی دەکاتەوە. یعنی ئەنگۆ لە دوکانی منیش بکەن؟ ئەمنیش لۆنگۆ بکەم؟ ئێ دە باشە مەمنونم فەرموو لە خزمەتم. ئەو شەریکەیە ئەلێرە فەرعی خۆی دەکاتەوە لە دوکانی تو. فەرعی شەریکەی کەشمەران بە سەرپەرشتی مستەر ئەنتگرێت. وەرکەم مستەر بەخێرکەم. ئەمە حەز دەکەین فەرعەکی ئەو فەرعەش بێتە ناو دوکانی تو. ئێ یعنی ئەمن بە بەلاش لۆ عالەمێ چاکەم لێرە لە حسابین گۆ. ئەمە دەکەین ئەتوش یارمەتیمان دەدەی. ئێ دە بە خۆت دادەنیشتی ئیسراحەت دەکەی وەنیە؟ با. ئەدی. ئێ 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 یعنی ئەوی هات ئەمن لێی وەرگرم لۆنگۆ ئەنگۆ چا دەکەم. ئەتو ڕۆژێ چەندی ئیش دەکەی یعنی؟ وەڵای ڕۆژانەم ڕۆژێ برێم چ کورە بابە چما چ خێر مایە وەڵا هەر خێری نییە نا وەها نییە. ئەوها مانای عەیبە بە ئەندە کەیفی پارەی پێ نیشان دێن بەوی کەیفی پێ دێ نییە مادە کەی لێ دێ نییە گوناحە 200 دلار مانجە 200 دلار قەزدم ڕۆژێ 200 دلارت دەدەینێ ئەتۆ حەقت لە هیچ نەبی لۆ خۆت لە لایەکی دانیشتە باشە ها پێش وەختیش عەیبە با 200 دلارەکەی بدەمەوە نییە چونکە مەدە کەی لێ دێن گوناحە لۆ برێ منیان دامێ. یعنی ئەو ڕۆژێ ئەو 200 دلار یعنی مانگەک 200 دلار هەموو ڕۆژێ 200. ها ڕۆژێ 200 دلار حەقت نەبێت دوو. دکتۆر دوکانەکەت بەدڵە؟ وەڵای دوکانەکە گچکەیە گچکە. گچکەیە؟ گچکەیە دوکانەکە دەرێ. بابە گچکە نییە مەخزەنەکی گەورەم هەیە لە ژۆرێ 200 مەترە بڕۆ بزانە تەمەشاکەن لەو دیوی. ئەوجە خاڵە ئەمە لە سبەینێکە ڕا ئیش دەکەین لە ئێستا ڕا ئەمە ڕێکلامی خۆمان دەکەین. شەریکەکە ناوی چ بوو؟ کەشمەران. ئا ئەوەی ئەتوو گۆتت پێیان برێ ئێمە دۆستی ئێوەین. ئەوە کۆستەرە کۆریەکانی خوێندیتەوە لەوان فێر بووە ئەوی لەسەر کۆستەری نەنووسرایە. باشە ئەمە زۆر مەمنون. چاوم بەخێر بێ. هەر بابیشی مام ترانسەر بەڕەحمەت بی زۆر خێر کەر. واو یا بەخێر بێ مستەر بەخێر بێ بەخێر کەم مستەر بەخێر کەم سەرچاوم. دوای تەلەفزیۆنەکی لەم پاشت لە بۆ دەینم. وای مەمنونم. یەک یەک کاکی خۆم یەک یەک. کورە وەڵی شەیتان عەزەلەی کرد هەردوو چاوی خۆی کۆرە کرد ئەنگۆش زۆر عەزەلەی دەکەن دەزانی یەک یەک دوای سڕە و مڕە نامینێ ها دوای شەریکەکەش قەپات دەکەین على الأقل احترامي كان ئەنتگرێتی بگرن کوڕێ مام ترانسفەر. دەی کاکە یەکێک وەرنە ژۆرە ئیزعاجمان مەکە. ئەدی کاکە یەکێک وەرن ئیزعاجتان کردین. سلام علیکم. سلام علیکم. سلام. ئەوە کار زەرگ و هەناوی کاکە. ئەوە لەدەستم بەر بووە. شکرا. باشە. نۆ قەیناکە خەمە نەبی. وای لە مەخزەنی. ئەوە دەبێ مامۆستا چی کەم؟ ها کاکە ئەوە پاش هەفتەکی دیگەیەوە دوو هەفتەکی. ئەخە کاکە زەرگ و ناوی کەتیەوە. کورە بابە یەک دنیا تەلەفزیۆن دێ چا دەکەن خۆ بەس ئی تو نییە برام لێڵە دەی خەرچی ڕاوە دەکەنەوە یەکی نوێت دەدا. باشە مامۆستا وەرە کاکە وەرە برام وەرە دەی وەرە وەرە دەی دەی چاوەکەمی دانە. کاکە ئەوە من ژنان هەبوو. ئەوە چیتی کاکە؟ ئەوە ناوش کردی. ها ئێ باشە باشە. وەسڵ دەدەینێ ئیشی مە مەزبووتە بە وەسڵ دەچێ دەرێ بە وەسڵ دێ. ئاخر ئیش نەکا دەیەوە شەریکە حایە دەبم. نا نا خەمن نەبی بڕۆ دەڕۆژی دیوارەوە. ئینشاڵڵا وەچی هاتیەوە خەنی دەبی ئەم سەرەوە خۆتە. یەک دوو کەنالی زیاد. وەرە چاوەکەم وەرە دانی. ئەوە چیتی کاکە؟ ئەوە نازانم ستایە نازانم چی. ها ستایە بەشویە دەرەوە بۆ کەبابە چێ دێتە کاکە. لە بۆی نوێ دەکەیەوە بەمە مەخزەنی؟ بیبە دە ڕۆژی دیوەرەوە. وەچی دێوەش خەنی دەبی وەچی دێرە تەلەفزیۆنت یەک نەوع چارەتەوە سەرچاوە. وە دەکەی سەتەلایەتی ژۆر بگری. دەستەمە ئوف دکتۆر پشتم شکا بە قورعان. سەد ڕەحمەت بە گوجی ئەوەی بە ئیشەکە ئەوەی ناو شەریکەی فەرعی ئەو لای ما بڵێم گوجیرە دەستۆ. مەخزەن پڕ بووە سەلاجەیان هینایە تەلەڤزیۆنە موبەریدەیە ئەنواع ئەشکالە. هیچ خەمن نەبی لە مجەمیدەیە هەموو شتەکە. دکتۆر نەچم دووتەنیەکی بینم. کورە دووتەنی بی جێدە تۆ لەنا دووتەنی؟ دووتەنی دەین وەگەر نەبوو دەیکەینە دوو وەجبە. وەنیە نەخۆ لە شەریکەی ئینزارمان بکەن. ئەی وەڵا دەرنە نەهاتن. ئاری ئەرە وەڵا. ڕازگە دنیا. چیەوە کورە؟ ڕاستە کورە بێ احترام وا دەبینی خاتی ڕوباتم لەبەرە. زانە یەکسەر هجوم دەکاتە ژۆرێ. بەڕا وەرە چیەوە چیەوە؟ ئەو قات و ڕیباتە لە بۆ ئیشێ کڕیە ئەو کە بڕشکە لەبەر دەکەنەوە نامەوێ وتیشی بشێ ئەگەر نا بە شەق پێتا دەکەنەوە یاڵا دەی. خۆزگە دنیام هەبوایە مانزەرە ماستم نەبوایە خۆزگە دنیام هەبوایە مانزەرە ماستم نەبوایە کوانی ماست کوا مەنزەڵ کوا ماستی ترش کوا مەنزەڵ. کانی سارد و کانی قەیماخ کوانی سارد و کوانی قەیماخ. کوانی ماست کوانی مەنزەڵ مەنزەڵیان هێنا ماستی تێدا نەبوو مەنزەڵیان هێنا ماستی تێدا نەبوو. وای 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 های بەرشان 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 کوڕی خۆم. پێش ئەوەی بگەینە شاری دەزانی پارەکەی من بدە باشترە. زۆر حەزی پێ چووە پێم نەگوتی لەکە خۆم دادەنێم وەعدم پێ نەدای چەند بکەم. ئێ خۆ تو دەخیل نی دەم دە خۆم بالەکەنت بکەیفم بە خۆ بێ لە ناعالەمێ. وەرداشە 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 عالەمان تێ مگەنە وەرداشە. چییە دۆلار چییە دۆلار کورە وەرەقە چییە؟ حاشا حازی پێداتە وەرەقە چییە؟ وەڵا بەخوای. بە یەک لەحزە یەک خۆ دیتت شەبعان بە یەک لەحزەی 40 وەرەقە من قازانج کرد. یەک درەومان کرد لۆ خەڵکی. طبعا. دیتت طبعا ئەو دەیگۆ ئیمن بە قوربان دەم ئەو دەیگۆ ئیم بە قوربان دەبم ئەخیری دەبینیە ئەو پارانە زۆر بی ڕاز ئەلبومەکی گۆرانی دەردەین. یەکەمین گۆرانی بێژ. بەس موشکلەکە ئەوەیە چیە؟ پێش ئەوەی تو بگەویە مارێ وە چەلبومەکەی دەرناینی هەتا تو دێیەوە مارێ هە لە ڕێیە ئەلبومەکە لە بۆ تاواری دەبەن لە ڕێیە دەمریتن. موهیم نیە موهیم وەرەقەمەیە یان نا؟ بەدی هیچ. تەواو ئۆکێ. ئەخ پێت دەلێم پیاو مسەیتڕە لە سەوەزە دەلێ نا بە قورعان ئیش لە دەست ژنان با ڕۆژێ نۆزانە من تەلاق دەدرم وە یان نا؟ وە. هەر ژنە باتەوە. کچێ کوە ژن ئەتو خۆت هینا و برد وەرە بڕۆ ئەو گەجیرەی نازم جوان کە سێ وەرەقە بیعی بدا ئەوجە 20 وەرەقەت پێ هات ئەمە بە یەک درۆی 40 وەرەقەمان پێ هات 40 وەرەقە بە یەک درۆی. 40 وەرەقە؟ ئەسڵەن 40 وەرەقە هەر پارە نیە لە لای من من بە قوەتترین سیناریۆم بژ ئەو نەسەی بابتم هەموو کۆ کردۆتەوە فکرم کردەوە ئەتوانم مەسەلا ئەلبومەکەی تۆ رشکێنم. ئەو سیناریۆی من هەندە بە قوەتە بە دەفتەر دۆلار بە کیلۆ زێڕ تێدەگەی؟ بە کیلۆ دەفتەر؟ نەخێر بە کیلۆ زێڕ. بە قاڵب دۆلار. بە قاڵب زێڕ بە قاڵب زێڕ. بە شەدە دەفتەرە دۆلار. وەڵاهی ئەوەی دەزانم ئەتوو لە ناو قوڕێ بەس تەناشی دەدەی هیچت پێ ناکرێ. نا. نا ئەڵێ هیچ مستحیل. قوڕت بەسەر ئەوەی بە ژن دەکرێ بە پیاو هەر ناکرێ پیاو هەر ناوی خۆی لێ دەکرێ. حەقە فشە فشێ مەکە بە تەماکی دەبێ بزانم. ئا تۆزی کەنیە خۆمان بەدل دەکەین دەچینە ناو بازاڕ ئەجا ببینە چ دەورێکمان هەیە جا بزانە من ئەیبەمەوە یا تۆی بێ تۆ فشەکە. لە دەستیشی دێتن ئەدی وەچی مەسەلەی سەویکەی ئەمە وەچی 5000 5000 ما خڕ دەکردەوە ئەو 20 دەفتەر 20 دەفتەر کورە 20 وەرەقە 20 وەرەقەی ئەوە دەکرد دەبردەوە. چ دەدەی باخر چ بکەی؟ کورە تا ئەو جارەش با بەجێ بکەین دەی دەی خوا خێری مەلە بۆ جارێ. ئەو فکرەیشی لێ وەرگری. خەمت نەبێ ئەو فکرەی لە من ناتوانی وەرگری. تەواو. موافق؟ پێکهاتین. ئۆکەی. سەرچاوم برام بەخێر. زەحمەت نەبی دکتۆر هاتیە؟ نەخێر نەهاتووە. دەکرێ پتاقەکی بێ ڕۆژکە بینەوە؟ ئا مشکلە نیە ئەمڕۆ مەجالمان نیە. کاکە گیان ئەگەر ڕوخسەت هەبی پتاقەکمان بدەی ڕۆژکە دێینەوە. باشە. زەحمەت نەبی دکتۆر سەعات چەندێ؟ دەوری سەعات پێنج دێتن. ئەها دەوری سەعات پێنج. زۆر مەمنون کاکە. سەرچاوم بەخێر. زۆر سوپاس. مەزا مەزا نەبوو نەخۆ چەکمەجەکەی تەنیشتی پڕ بوو. بەراز قەیناکە. سلام علیکم. وعلیکم السلام ورحمة الله وبرکاته. فەرموون. سلام علیکم. سەرچاو کاکە جان. فەرموون جەنابیشت فەرموون. فەرموون کاکە خوا بەخێر بێ. خۆش بی سوپاس دەکەم. سەر هەردوو چاوم. بەخێر بێی. خۆش بی حەیاتم مەمنون. تۆش بەخێر بێی. بژی. فەرموو ئەمر کەن. بژیت. زۆر گەرمە زانی پاکی کەم. گەرمایە یەک دەقە سپلیتەکەی دەردەینم لەبەر. ئەی دەست خۆش زۆر سوپاس. فەرموو کاکە ئەمر کەن. عەفوەن ئەوە بە حەیاتی خۆی لە پێش سپلیتی ناکە دەرێ لەناو سەیارەش هەر تەبرید دەچنە سەفرەی ئەوروپا و جێی وا لەگە بابی لەناو تەیارەی هەر تەبرید ئەی ڕۆژێ لەناو تەیارە چی بوون تەبریدەکەی بڕێک غازی کەم بوو بابی گۆتی حوکمە لێرە دادەبەزمە من لە مەتاری ڕۆمای هاتبوونە خوارێ بابی دابەزی و سواری تەیارە چیت کەم بوو. حەیاتم ئەمن حەز دەکەم خۆم سپاس دەکەم مەمنون ئەمن و ئەوە دەست جیرانین ئەمن کوڕی مڕمڕ پاشایمە. اهلا وسهلا بە. ئەوە لۆیە بە بام دەلێ مڕمڕ پاشا چونکە زۆر لە خەلکی مڕ دەبۆوە. یاخوا بەخێر بێی. ئەوەش کچی دختۆر خشخشیە. اهلا وسهلا اهلا وسهلا. ئەوە تازە بە دەست جیران بووینەوە جا هاتینە بڕێک لە بۆ زێڕ و مێڕی. اهلا وسهلا. زێڕەکان بە دڵتەوە نیە حەیاتم؟ نا زۆر باشە. گچکە ئێوە نیە؟ گەورە گەورە. گەورە. شتی جوان گەورە زەخم. ئەوجا زێڕی گەورەمان دەی ئەوها. هەر مسقاڵی هەندی هەنارەکی بی، پرتەقاڵ هەندی گندۆرەکی بی ئەوها. گەلێ گەلێ لەوە قورسترمان هەیە. ئەوجا دەمانەوێ زێڕەکانیش زۆر زۆر باش بی یانی مەزبووت بی تەمەشای پارەی نەکەی ئەتوو هیچ. ئەوجا دەتانی ئێستا لۆمان تەرتیب کەی؟ وەڵاهی ئەوڕۆ ناتوانم. ناکرێ ئێستا؟ وەجبەم لە ئیمارات و لای دوبەیە هەتا سبەینێ، سبەینێ دەگاتن ئەشیا. ئەوە حەیاتم دەلێ ئێستا نابی. ئەی؟ ئەوە بە خۆی گەورەترین تاجیری زێڕیە لە ئەوروپای کە زێڕ دێ لە دوکانی وەی تەوزیع زەربایحەکان دەکرێ. بازاڕ هەمووی لە من وەردەگرێ. ئەدی کەی دەتوانێ؟ کەی دەتوانی؟ سبەی. سبەی؟ سبەی؟ سبەی ئا. ئەرێ بە سبەی. کو دەزانێ بێنێتەوە بۆ ماڵ؟ ئەو ئەوەی دەدەمێ کار. ئەی. کارتی پاپی دەدەمێ پاپی. ئەی. پاپی. زۆر باشە. کاکە ئەو کارتە دەدەمێ ئەوە ئی خەزوورمە. ئەوە نیە؟ ئەوەش تەوزیعی سەر زێڕنگرەکانیش بکە ئەوە ئی عیادەیتی عیادە. تەوزیعی سەر زێڕنگرەکانیش بکە. ئەوە عینوانی دوکانی بابم دایە. کاکە ئەوجا وا سبەینێ ئەگەر پێت بکرێ بینیە وێندرێ زێڕەکان. لە بۆ عیادەی خەزوورت؟ ئا عیادەی خەزوورم ئەرێ وەڵا. باشە باشە. با پارەی تەکسیشت بدەمێ. فەرموو حەیاتم. ئەوە وەرەقەکیش پارەی تەکسی. ئا ئەتێ چیە بەخوا دەزانی وەلەو هیچیش نیە کممان دا. چی؟ ئا ئەرێ وەڵا مشکلە نیە نە ئەتیادەیە وەرەقەک چیە؟ باش. ئەرێ وەڵا ئەوجا ئەگەر. سەعات چەند پێمە بێت؟ سێ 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 زۆر باشە. سەعات سێ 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 زۆر باشە. سەعات سێ. لەبەرئەوەی بابی وەی مەوعیدی زۆر مەزبوتە. سێ یەک دەقە لابدە سەکتەی قەلب لێی دەدا نەخۆشی هەیە موشکیلە ئەوەیە ئەمنیش شەرمەزار بوویمە دەلێ حوکمەن ئەمن پارەی زێڕەکان دەدەم یانی خەزورێکی زۆر باشم هەیە نەخشەی لە تووبی ئەوجا مە دەمانەوێ زێڕەکەمان دەمەوە لات با ببینی هەتا پارەکەش بدەم. بەسەر هەردووکیان. ئەرێ وەڵا مەمنونت دەبین بەخۆی هەڵدەبژێری وەنیە هەناوم؟ بڕۆین هەناوم. با بچین لە بازاڕیش هەندێک ئەشیا مەشیای لێ دەکڕم. زۆر سپاس. سەرچاوم بچین جلکی خطوبە و شتانەش خطوبە. خوا بەخێر. زۆر مەمنون. سەرچاوی من. سەرچاوەکەی من. مەمنونم. زۆر مەمنون. خێر بێت. سەڕۆحی من. سەرچاوەکەم. یەڵا کچی خطوبە زۆر. یاخوا بەخێرێ. زۆر سەیرە. وەرەقەیەک سەت دۆلار بۆ تەکسی. ئەی خوایە دەبێت چەنیان بێ و چەنی قازانج بێ زێڕەکە. ئەو هەموو مندارەی ئاخە پیرەژنە بۆ دێنە عیادەی نازانم ئەو مندارە چی لەگەڵ خۆتان. سلام علیکم. ئەرێ دکتۆر هاتیە بچمە ژۆرێ؟ هێشتا نەهاتیە. نەهاتیە؟ لۆ سەعات چەندێ؟ سەعات پێنجێ. ئەدی سەعات پێنج کورەوە سەعاتەکەی من غەلەتە دوو سەعات لە پێشە. چاوەڕێ کە. چاوەڕێکەم. سەعاتی من هەر لە حسابیەوە بپەرن. سلام علیکم. علیکم السلام. ئەوە چیە خێزانت چیتی؟ کورە چ حەقێ؟ زانا حەیوانە وازم کەشفمانەکە. بێدەما. ئەدی. بێدە کاکە سلام علیک برام. سلام بەخێر بێی. زەحمەت نەبی بتاقەکمان نادەی؟ بەڵێ فەرمان بکە. ئەزیەت شتان دەدەین زوو زوو سەردانتان دەکەین. چەند دەکا زەحمەت؟ 10,000 دەکا. هەرزان 10,000 دینار چی؟ هیچ. نەخۆش شتە خۆی لە ناوی شار بی. فەرموو حەیات. ناوت چ بوو؟ کاکە بە ناوی تەم و جەل و قەل و زەل. فەرموو دانیش. جا ئینتزار کەین؟ بەڵێ دانیش. باسی دانیشم فەرموو. بەخێر بێن. ئێ باش. ئێ باشە تو مادەم نەخۆشی لۆ پرچی خۆت مێش کردیە؟ کورە بەسە بێ قیمەت. کورە بەسە تەمانگ. کەشم مامەکە چ حەق دەیە تو ڕووی خۆت لەورێکە. عسمەتی زارت بگرە با نەجعەر. کەشم مامەکە. عسمە. چ حەق دەیە مێشی کرد هەرچی کرد چ حەق دەیە تو. ئێ کاک عەلی مادەم نەخۆشە لۆ ئایت دەکەن دکتۆرێک بچوبایە لای بەیتاری باشتر بوو. باشە کابرا مشغوڵە بە کۆمپیوتەری. ئەرێ بەڕاست نیوەی پارەکەم دێ برام ئەوە بۆ سەرە مانگە نەتدامێ. کورە وز بۆ نیوەی پارەی چەند بێ قیمەت کورە بێ عەقڵ کورە لەوە دە تو دەبەنگی دەبەنگ. کەچەڵ گوشمانت بگرم لە ماڵەوە پارەت دەدەینی وزمە. ئەو ئیشە خەلاس بێ ئەوە تەقاعود دەخۆم یەش کەلێ مەجیوی. ساڵەکەی ئەو بە کەڵک نازمان گرت. ئەتۆ ئاگات دەبی بەس ئاگات لە ئیشی خۆت بی کابرای مشغوڵ کە باشە عەقڵ لەمە نەبی. چییە؟ یاخۆ بەخێر بێی. فەرموو فەرموو یاخۆ بەخێر بێی. سەرچاوان سەرچاوان بەخێر بێی. لە مەوعیدەکەی خۆی هاتم ها؟ هیچ لە مەوعیدی خۆت یاخۆ بەخێر بێی. سەرچاوان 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 جێ من نەما دەزانی مشکلە نییە ئەم لە پێوە دادەنیشم احتیاطیە. فەرموو. ئەرێ ڕوخسەت هەیە پرسیارەکەت لێ بکەم؟ فەرموو. ئەرێ باشە ئەمە ئێستا نەخۆشین هاتینەکن دکتۆری ئەدی دکتۆر نەخۆشکەوی دەستە کوێن دەرێ؟ با بۆ خۆت دەزانی. یاخۆ بەخێر بی سەرچاو. شەرمەزار بووین. بژی یاخۆ زۆر سوپاس. سەرچاو زێڕەکان هینایە؟ هەر هەمووم هێناوە. هەمووی؟ شتی وا سەیر و سەمەرم هێناوە لە هەر هەموو زێڕین گر بگەڕێ شتی وا نییە. پارچەی گەورەیە؟ گەورە گەورە ها هەمووی بە قەسەرکی خۆت. چونکە ئەمە پێمان گوتی هەموو پارچەی گەورەیە. هەر هەمووم هێناوە. ئەدی کوڕی دکتۆری نەخۆشکەوی؟ عەزێتیشمان دایە. ئێرە ئێرە ئەوە ئەرێ بەڕاست ئەوە. عەلی. یاخۆ بەخێر هەناوە. عەلی دەبێ بە مطالب بالعملیات. وەڵاهی عەمەلیاتە چ لە ژۆرێ دەزانی بەلکی دەنگی لێتە دەرێ خوا بەس خوا بەخۆش. نا نا هیچ پەلەمان جێمان خۆشەوە. شەرمەزار بووین. نا وەڵا بالعکس. ئەوە عەیب نەبی یەعنی لە ڕووت نەرێم حاشا حازی زێڕەکان هەمووی هیناوە. هەر هەمووم هێناوە. هەمووی. تەڕەزانەوە ئەمەیە تاری دەکەی ئەوە گەمەکی دی هەیە عەینەن تەڕەزان جوزئی دووەم. بەس لە دوزەکەی دی غەدریان لێ کرد. تڕەزانیان گرت نیە 9 ساڵ حوکمیان دا. بەلاش و عەلاش. دا چی نەچوو بە ماجە ئێرە ئێرە هاوەتە. ئەو کە بابە دەزانێت تێک لەم دەچی. رزغارەکی بکێشە تو مێشکت زۆر ماندووە زانی. سپاس من جغارە ناکشم. لۆ؟ ناکشم. ئەرێ ڕاستە ئاوەک شەربەتەک چایەک شت چلۆ بینە. نا زێم خۆشە تخوا هەڵمەسە. نابی. یەعنی مەمنوعە؟ ئەرێ خزمەتمان دکتۆر بداچی مرنیە لە تازەی زغارەی دەچێشا دەشی گۆ زغارە مەمنوعە. بابی عاجز دەبی دەرێ کو میوان ماتێ شەربەتانە. ئەوەی داگرەوە. ئەوە مۆز وەڵاهی گۆتم ئەمنیش حەزم لێیە بزانم خزمەتی مەشەیتیان. بەم قسە کەسی شەربەتت بۆ دێ. بە زوو بە هەناوە. ئێستا کە نزیکی نەدەچوو دەیگۆ خەرنووکی بخۆ یەکسەری دەیەشا دەیگۆ حەبی بخۆ ئەدی یەک چاوی دەیەشا دەیگۆ من تۆ چاکێتەوە. باش ئایسا لە کوێیە؟ دەرێ کو میوانم هاتێ چتان نەدایتێ. نا کاکە نا برام دانیشە عەزێتێ مەکێشە ئافرەتە با لە خۆی بچی تێر ئاوی بخواتەوە. لە چ غۆرفەیەک؟ لای دکتۆر. زۆر سپاس. دەزانین چیە هەموومان ساحێب عەرز و ناموسین وەیە یان نا؟ وایە. ئەوجا عەیب نەبی عاشە عەزری لە ڕووت نەرێم یەعنی بیلا مەعنا بێوەی نەبی ئەوە کو فێرە کۆمپیوتەر دەبی؟ بەڕاست هەمووی تێدایە؟ هەر هەمووی تێدایە. دەزانی ئەم شکم لەو ئافرەتەی هەبوو دەرێم ئەوە دەرێی بەتەمایە بچی حەبەکی لەناو ئاوێ بکا بدە ناو قەرەوەی. کورە بەزەمەت چ عیلاقەمان هەیە ئاگات لێبی ها دیسان تەڕەزان هەرات. ئەزم مەوزوعەکە بدەمی تێ فەرموو مەوزوع مەوزوعەکە بەڕاست بەبیرماتەوە فەرموو مەوزوع وەڵای تازە نایەتەوە بیرمە تا سبەینێ دانیش. ئەگەر دکتۆر چەند کەیفی دێ بزانێت تو هاتی. وەڵا پێم خۆش بوو ببینم. فەرموو. ئەوەش ئایسا. دەیبینی هەر کەس چەندە ئەرکە دەیبینی. نا ئەوە لە تو هاتێ. نا، بەخوا. بەخوا عاجز دەبی. نابی. ئەبی. دەست خۆش بێ یاخوا. شفای ئینشاڵڵا. خودا حافظ کە یاخوا زۆر سوپاس. یاخوا بەخێر. ئەی وەزع چۆنە تخوا؟ وەڵڵاهی وەزع لە باشیدایە ئەگەر ئەوها بڕوا. چ عەیبی نییە. هەر پێنج شەش دەقەی تر ئینشاڵڵا زۆر خۆش دەبی. تەبعەن ئەوە لەبەر خاتر تۆ نەبێ من ئەو شتانە ناکەم بە قورئان. وەرە نا نا ئەوەش لە چاکە و پیاوەتی خۆت. سپاس. ئەمەش منەتمان پێ هەیە بەڕاستی. ئەمەش لە چاومان دەمینێ ئەو شتانە. یاخوا بەخێر بێی. ئەرێ غورفەکی زۆر خۆشە. ئەرێ پرسیارێ بکەم عەیب نییە؟ نا نا ئیعتیادیە. دەڵێی کارەبا بڕاوە تاریکە؟ نا وەڵا کارەبا هەر وەکی خۆتی بەس دەچێم ئەتوو شەحنت دابەزیبی. کورە دەزانی گەلە عەنتیکەیە؟ ئێستا تەڕەزانەوە کەتنەکی کردیە غار دەدا ئەو مەیمونانە لە خۆیان توش کردی ئەوانیش بە دوو کەتینە لە گەوی غار بدەن. سفریکەوە نییە ئەڵێم بە دەرەجەی دەچێت لە کۆتایی. کاکە گیان ئەمە ئەو پتاقەکەمان لە بەڵۆ نەخۆشی بڕی بوو ئەوە فەقیرەی ئەو هاڵەیە لە غابەتی خوی دەیگری ئەوە خودارە هەر دیتت لە کۆڵانێک دەڕوا خو دەیگری دەکەوتەوە ناچم کارە حەیامان چوە ئەجە بەس ئەو ئامانەتەی لە ناو سیارەی دانێن ئەوە دەینەوە باشە ئەو ئامانەتەی بەینەوە بەس چاوەکەم ئاگایەکت لێبی باشە کەسی نیە فەقیرە باوی شەوا خودارە. دەزانی چیە ئەمن هەندی تەمەشا تەڕەزان و ئەو شتانەم کرد باوەڕبکە نەخۆشەکەی خۆم لەفکر چۆوە وابزانم بڕۆم باشترە. ئەرێ وەڵا بڕۆم خۆ چیشت نییە؟ خواحافیز. خواحافیز چ مەخەرە بە شێرم خەوەخی. کورە دەوز بە تازە بەو زمانە قسەی دەکەی ئەرێ کاکە زەحمە نەبی غورفەی دختۆری دەرکەو پەنجەرەی ئیحتیاتی لێ هەیە نیتی پەرپێنج واحد کاکە وەڵای برا تووشی بەدکردی برا نەمازانی سارەکە لەکوێ؟ ئەرێ سارەکە لەکوێ؟ ئەرێ کاکە زەحمە نەبی سڕای مەخینی. لە مێژە دانیشتوین برا. بەخێر بێنەوە. خۆش بێ. خۆش بێ. کاکی پۆلیس ئەو دوانە بگرە ئەوەش و ئەوەش لەبەرئەوەی بە چاوی خۆم دیم حەبیان کردە ئاوکە دایان بۆ کابرا زەنەگەرە. ئەشهەدو ما باللە ئەوە بوو ئەوە حەبیدا ئەو زەلامەی فەقیرە هێ ڕووڕی کردیە. ئەمن جاقلێ. ئەدی کورە ئیحترامی خۆتان بگرن. ئەمە حورمە و مێردی. حەبت لەناو ئاوەکەی نەکرد؟ نەخێر هەردووکتان دزن. نا ئەتۆ حەبەکەت تێکرد ئەمە حورمە و مێردی لۆ خۆمان چ عەقلێ تێکرد تێکرد. کورە دە بڕۆ. وەیە ئەوە ئەو فەقیرە حورمەیە منداڵی نابی لەبە لەبە حورمەی هاتەکن دختۆری مەقسەدم لەبە دختۆری هاتەکن منداڵی کورە مەقسەدم لەبە منداڵی هاتەکن دختۆری. وەرە. وەنیە زوو بەڕێ کەم فەقیرێ ئەمە لەبۆ دزی هاتبوون بە زۆر فەقیرێ هیچ وەرە کاکی پۆلیس هەردووکیان بگرە و بیانبە. دەزانی چیە تو خۆت گێل مەکە ئەوە بە قەستی دەلێ ئەوانەنە هەتا لە دەرێ بمینێ واستەمان لۆ بکە محامیمان لۆ بگری هەتا دەربێین. برێ ئیوه. ئەدی ئەوە جزئی سێیەمە لە خەتەکەی. ئەدی ئەجە کاکە ئەوە شەلەپچەیە یان کەلەمچەیە چێ ناوی؟ شەلەمچە مەنتیقەکە لە سەحدودی ئێران وابزانم. ئێ دە ئەو مەنتیقەیەمان لە دەستی نادەن؟ دەی. وەنیە؟ لە دەستمان دەیان لە پێ. کورە دەست پێ هەرچیان دەرێ. دەبڕن دەبڕن. ئەمە عەسیر بووین کاکە تەواو. بڕۆن دەی دەی دەی. سەلامیش لە دکتۆری بکە برێ. ئیشاڵڵا. پێشمەکەن هەی فشەکەن وەرە لە مەرکەزەوە قسانە بکەن دەی یاڵا. باش. بەس تخوا ئاگاتان لەو. یاڵا یاڵا دەی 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 دەی. خودارە خودان گوناحە. یاڵا کاکە. دوایە دە هەزارەکەی وەگرەوە ها. سەبر وەخت ببوری پاکەوە سەبر پێ بەکەنەوە. سەبر کورە وەخت بمروری پاکەوە. شتوات دیتیا. هۆپ بێبە. مەلێک بەسایە مەلێک بەعایە. مەلام مەلام. مەرمو مەرمو. شێر و تر پشت ڕاوەستا. مەرمو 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 بەفایە. مەلەک بەسایە ملک بەعایە. نا بەخوای ئەوەمان نییە. بەس یەک دەقە خوشکی من ئەوە. مەڵێ بەبایە. مەرچاو بەسایە کاکە زەحمەت نەبی. مەرچاو بەبایە. مە خزمەتدایە. یعنی زۆر مەمنون. باش بەقایە. مەرچاو بەچایە. خەڵەویات مەمایە مە خزمەت دەخایە. تەتایە. دەخایە. دخم مخي دخم مخم. باشە. لەختە بە گۆڕایە. کورە بابا لە کۆریتانی چل وەرەقە زیاترە بەڕاستە تو. ئەدی کاکە ئەدی برای بابا ئەدی بەڕاست ئەو کێکەش نییە؟ بۆبی. فەرموو حەیات. ناوت چیە بێ زەحمەت؟ کاکە تەم مۆجەلۆ قەلۆ. هەروی هەروی تو شێخت بە سەوزە. ناوکی ڕێ بڵێ واز نایەم. هیچ گەوادێ بەخوا واز نایەم، تا سێ وەحا. طبعا كلها يخوي دريدي دليل فەرموو حەیات. ناوت چیە بێ زەحمەت؟ کاکە تەم مۆجەلۆ قەلۆ زەلۆ. ئەو ناوە لە خەریتەش نییە. ئەوە بەخۆی باپیرم بە ڕەحمەت بی حەز. ماشەڵا شاخەوە. چیە چیە چیە؟ ڕاوە ڕاوە. چیە چیە؟ جەلۆرەی پەرچیدا. فەرمی لای من یەکێ تر گەرەمە. تازە قسەکەم هەم ببیرات. حەزرەتی غەوس جغجغەی کردەوە لۆوە. لا نا کاک زۆرە. دەکەی. جغجغەی کرد. ئەو ئامانەتەی نەگەینە ناو سیارەی بینەوە. بەسە فەرمی بیکەنە لای خوا. چ بوو؟ بیکوژە بیکوژە. دکتۆر نەخۆش. ئەمە مەیمونەکە مەیمونەکە. بۆ لەوەندە مەرەقی مۆزە؟ واتە. زەرەحیتکە. ها. ئەوە دەرێ سبەینێ لۆتان تەرتیب دەکەم. ها بابا اعتیادیە بابینتە ئەوەی مەطعەمی بابەی ئێ مەقسەدم دوکانی کاکە دەبی بلێی سبەینێ لۆتان. کەس بەمەی نەبوو گوتم.